ئەمە بۆ ڕاوچیەکان بوونە پیاو یەک تۆزێ بگەڕێنەوە بۆ لای خوای گەورە. هاوەتان ئێوە وەڵە گردمە ئەتوانم ئیسە بیوەمەوە، بەس لەبەر ئەو خوای گەورە من بەرەڵایەکەم. یەک تۆزێ غیرەت خیرەتتان و غیرەت بتان گرێ بەرەڵای کەن. دەبڕۆ لەبەر خوا. کاکە سلام علیکم. کاکە ئەمە وەڵەیە، ئەمە ئەمە وەڵێ ئەم ساڵە، وەڵە ئەم ساڵە. ئەوەتانێ بۆ ڕاستی و درۆیش بێن سەیری بکەنە وە گوانێتی مەهایە نەوا جەماعەتەکەی دوای بێژن نێرە لەبەرەوە بەردا و ئەنازانم چی و ئەیلا ئەولام لیا بکەن. بەخوای گەورە ئیسا مە بیفرۆشم وەلای کەمەکە 750 هەزارم بۆگە، هەزارم بۆگە. وایە. بەس لەبەر ئەو خوای گەورە خوا وەتا بیتێرە بەر ئەوەتانێ. ئەنا خۆی دیارە، ئەوەتانێ مەهایشە ماچە جوانێکم بڕۆ لەبەر خوای گەورە ئەوەتان. ڕۆی. هەر وەڵا ئەوەتا کاکە ئەوەتا.